ماوەی ساڵێک بە سەروادەی یاسایی سەندیکای پارێزەرانی کوردستان تێپەڕیوە و ئەنجومەنی سەندیکای پارێزەرانیش ئامادەنین کۆنگرە ببەستن. لەبەرامبەر نەبەستنی کۆنگرەی سەندیکای پارێزەران، ژمارەیەک پارێزەر لە بەردەم سەندیکای پارێزەران گرت بوونەوە و لە بەیاننامەیەکیشدا داوا دەکەن بە زووترین کات دەست بکرێت بە ئامادەکاریەکان بۆ بەستنی کۆنگرە. جێی داخە وەکو هەموو کایەکانی تر لە کوردستان سەندیکای پارێزەرانیش بۆتە شوێنی پێشلکردنی یاسا و دەستوەردانی حیزب لە کاروباری سەندیکا و پیشەیی و ئەم توێژە کاریگەری کۆمەلگا نمونەیەکی یاسایی و جوان بێت بۆ توێژەکانی تری کۆمەلگا. بەداخەوە کە ئەم کارە بەم شکلە تا لە دوای بەسەرچوونی وادەی بەستنی کۆنگرە کە لە ماوەی سێ ساڵە ئەم کارە نەکراوە. ینی معقول نیە سەندیکای پارێزەران کە بەشێکی سەرەچین لە سەبەربوونی یاسا ئەمە نەتوانین سەربەخۆی سەندیکای خۆمان پارێزین. پاڵپشتی هەموو پارێزەرانی کوردستان بەڕاستی گرنگە لەو مۆزوعە. مەفرۆز بوو لە پێش 19/3/2018 کۆنگرە بەستا بەڵام نەبەسترا دواخرا ئەوش تەڕعا دیارە دەستی حزبی لە پێشتە بە هەموو نوعیەکی ئیدانە ئەو تاخیربوونە دەکەین. پارێزەران باس لەوە دەکەن سەرۆک و ئەنجومەنی ئێستای سەندیکای پارێزەران پێشێلی یاسا دەکەن و دەستبەرداری کورسیەکانیان نابن. بە چەندین بیانووی ناشەڕعی چەندین جار وادەی کۆنگرە و هەڵبژاردن دواخراوە. هەموش با بڵێن هۆکارەکەی تەنە خۆگرتنە بە کورسیەکەەوە زیاتر و ئەو ئیمتیازاتە بە تاکی نیانەوە کورسەکە بەجێبێنن، بەڵام ئەمە پارێزەرین، ئەمە جێبەجێکاری دادی نە وڵاتی ئەگەر لە سەندیکای پارێزەران نایەسایی بکرێ کەواتە وڵاتەکە لە دەست دەڕواتن. بەڕاستی پێویستە هەموو پارێزەران بێنە دەنگ، بۆیە ئێمە ئەمڕۆ لێرە هەڵوەستمان وەرگرتووە کە نابێت لەسەر مافەکانی خۆمان بێدەنگ بین. ئەو کاتە ئێمە شکۆمان لە ناو کۆمەڵگەیان نامێنێ و ڕامان لە ناو کۆمەڵگەیان نامێنێ کە چۆن خەڵک بڕوا بە پارێزەر بکا کە مافەکانی بۆ بگەڕێنێتەوە. سەرباری تێپەڕبوونی ساڵێک بە سەرماوەی یاسایی سەندیکای پارێزەران لە ماوەی ئەو ساڵەدا چوار وادە بۆ بەستنی کۆنگرە دیاری کراوە. دوا وادەش لە مانگی ئاداری ئەم ساڵ بوو. سەرڕای تێپەڕبوونی ئەو وادەیەش هێشتا کۆنگرەی سەندیکای پارێزەران ئەنجام نەدراوە. ساڵ هەرکی کێنێن هەولێر.